بابونەی سەرکەوتنی بەڕێوە چوونی کارەکانی دوازدەمین کۆنگرەی بزوتنەوەی ئیسلامی کوردستان قوبات تالەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران پەیامێکی پیرۆزبایی ئاراستەی مامۆستا عیرفان عەلی عەبدولعەزیز دەکات کە ئامادەخکەیەتی بەڕێز مامۆستا عیرفان عەلی عەبدولعەزیز رابری گشتی بزوتنەوەی ئیسلامی کوردستان بابونەی بەسەرکەوتوویی بەڕێوە چوونی کارەکانی دوازدەمین کۆنگرەی بزوتنەوەی ئیسلامی کوردستان و متمانە پێدانتان بۆ پۆستی رابری گشتی گەرمترین پیرۆزباییتان لێدەکەم و هیوای سەرکەوتنی زیاترتان بۆ دەخوازم بۆ خزمەتکردنی گەل و نیشتیمان ئومێدوارم کۆنگرەکە دەرفەتێک بوو بێت بۆ سەر لە نوێ ڕێکخستنەوەی حزب و بەخۆداچوونەوە و نوێکردنەوەی بزوتنەوەی ئیسلامی کوردستان بامەبەستی بەدیهێنانی ئەو ئامانجەی کە لە پێناویدا دامەزراوە قوبات تالەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران